بە ناوی خوای بەخشندە و میهرەبان بینەرانی بەڕێز سڵاوتان لێبێت لە بەرنامەیەکی دیکەی تەندروستی لە خزمەتانم بۆ باسکردنی یەکێکی دیکە لە تەوەرە گرنگەکانی تەندروستی ئەمجارە بڕیارمان داوە باس لە کۆمەڵێک نەشتەرگەری بکەین کە بۆ ناو دەم و ڕوو ڕوخسار و شەویلگەکان ئەنجام ئەدرێ بە میوانداری بەڕێز دکتۆر ئومێد شەفیق پزیشکی پسپۆڕی نەشتەرگەری دەم و ڕوخسار و شەویلگەکان. کاک دکتۆر بەخێر بێیت. سپاستان ئەکەم زۆر سپاس بۆ سپاس. ئامادەبوونت. سپاس بۆ لەو دەرفەتە بۆتان ڕەخسانین. زۆر سپاس کاک هیوادارین دکتۆر با نموونەتان زۆر بێت. زۆر سپاس لەوێوە دەست پێ بکەین بە سەر مێزەکە تا ڕادیارەکە پسپۆڕیەکەت ڕوونە بەس ئەمەوێ بە کورتی باسێکی بکەی پسپۆڕی نەشتەرگەری دەم و ڕووشەویلگە چی ئەگرێتەوە و چی لە ناو field ی نەشت بڵێین پسپۆڕیەکەی جەنابتانایە؟ بسم اللە الرحمن الرحیم سەرەتا بە ناوی خوای گەورە سوپاستان ئەکەم دووبارە. زۆر سوپاس. بابەتی نەشتەرگەری دەم و ڕوو شەویلگە و ڕوخسار زۆر جار ئاماژەم پێداوە لە زۆر زۆرێک لە چاوپێکەوتنەکان لە هەر کەناڵێ بووبێ پسپۆڕێکی کەمە لە وڵاتی خۆمانە بە حکمی ئەوەی درەنگتر هاتۆتە وڵاتی خۆمان ئەتوانم بڵێم لە ناو شاری سلێمانی تقریبن ئەوەی کە هەبێ وابزانم ئەگەر هەڵە نەبم نزیکەی 14 کەس ئەو پسپۆڕیان هەیە هەندێکیان بەندە خاوەنی نەشتەرگەری پسپۆڕی نەشتەرگەری دەم و ڕوو شەویلگەم تەبعەن شەهادەکەی ئێمە ئەکادیمیە هەم پراکتیکیە چکە هەردووکیانە هەندێکیان بەس پراکتیکی هەندێکیان بەس ئەکادیمیە چی ئەگرێتەوە لە دانکێشانێک و ئەیگرێتەوە هەتاوەکو هەموو نەشتەرگەریەکانی ناودەم وەکو وەکو زەرعی ددان وەکو برینەکانی پوک و ئەوانە وەکو کیسی ناو شەویلگەکان وەکو شکانی شەویلگەکان بە حادیسەکان وەکو برینەکانی ڕوخسار وەکو شێرپەنجەی ڕوخسار بۆ نمونە کەیسیشمانە ئینشاڵڵا دین پێشواتە هەر ناڕێک و پێکی و نەخۆشیەک لە ڕوو شەویلگەکان و ناودەما یان حادیسەی حادیسەکانی ماتۆڕ حادیسەی بۆ نمونە سیارە زۆر جار ئەوانە ئەم پسپۆڕیە بەشدارە تێیدا پاشانیش جگە لەوە بابەتی شێرپەنجەش ئەگرێتەوە شێرپەنجەی شەویلگە و ڕوخسار شێرپەنجەکانی بۆ منە زمان یان بۆ منە لیکە ڕژێنەکان یان هەندێک جار جیوبەکان ئەوانە شەگرێتەوە و پاشانیش شکانی ئێسکی ئێسکی چاو ئێسکی کوڵمەکان ئەوانەش هەمووی ئەگرێتەوە. زۆر باشە بەڵێ زۆر باشە کاک دکتۆر زۆرینەی کات بە دڵنیایەوە باست لە پسپۆڕیەکەت کرد کە کۆمەڵی بواری زۆر ئەگرێتەوە هەم ئەکادیمیەن هەم پراکتیکیەن بەڵام باوترینیان کامانەن ئەو حاڵەتانی کە ئێوە ڕۆژانە ئەیان بینن و نەشتەرگەریان بۆ ئەنجام ئەدەن ئەگەر چەند دانەیەکی باویان باس بکەیت بەڵێ چەند دانەیەکی ئەوەی باو. کە خۆت ئەزموونی ئەکەی ڕۆژانە نەخۆش سەردان ئەکا و لە کوردستان یان با بڵێین لە سلێمانی کە تۆ بەڵێ. لە سلێمانی کارەکەی بەڵێ. زیاتر کامانە باون؟ زیاتر یەکێک لە با پسپۆڕە باوە بڵێین کێشە باوەکان لە پسپۆڕەکەی ئێمەدا ددانی ژیریە کە دێتە لامان زۆر جار پێویستی بە نەشتەرگەریە بە تایبەتی دانە ژیرەکانی خوارەوە کە دوانمان هەیە لە ئەسڵا خۆی چوار دانە چوار دانەکە لە دوای تەمەنی حەڤە ساڵی دەرەچێت تا 25 ساڵی هەندێک جار تاخیر دەبێت بۆ تەمەنی 40 ساڵی و 50 ساڵی و دوورتریش زۆر جار پێویستی بە تیشکی سێ دووری ئەبێ ئەگەر نزیک بێ لەسەر دەمار ئەگەر لە با بڵین لە تیشکە دوو دوورەکە وا دەرکەوت کە نزیکە لە دەماری هەستەوە کە پێڵێن inferior alveolar nerve branch ی با بڵێن fifth cranial nerve ینی دەماری ژمارە پێنج ئەوە یەکێکە لە کێشە باوەکان پاشانیش چاندنی ددان پاشانیش شکانی شەویلگەکان خاڵێکی تر لەوانە کە پێویستە بە کێشە بە بابەتەکەی ئێمەوە بوونی کیسی ناو شەویلگەکان پاشانیش ئەمانە ڕۆژانە ئەیان بینیت بەڵێ باون بەڵێ زۆر باشە پاشان خاڵێک ترەگە لە بیرم نەچێ برینەکانی ڕوخسار کە زۆر جار بە ئەگەر بچووک بێ زۆر جار برایان و خوشکانی پسپۆڕی پێست لە لەوێ بە لەیزەر لایەبن ئەگەر شتەکە بە لەیزەر لانەچی ئێمە مەجبورین بە نەشتەرگەری بۆی لابەرین و هەندێ جار هەندێ ئاسەواری ئەمێنێ و دوایی پێویستی بە نەشتەرگەری تریش دەبێت بۆ جوانکاری. زۆر باشە کاک دکتۆر سپاس. سەبارەت بە نەشتەرگەریە باوەکان باست کرد باست لە ددانی هەڵکێشانی ددانەکانی پشتەوە کرد دەرهێنانی ئەم ددانانە هاوڵاتیان زۆر پرسیاری لەبارەوە کەن ئایا ئەمانە دەربهێنرێن باشترە یاخود دەرنەهێنرێن و ڕایەکیش. زۆر باوە لە نێو خەڵکیدا کە باس لەوە دەکات دەرهێنانی ئەم ددانانە لەوانەیە زیانی هەبێ. ئەگەر ڕوونی بکەیتەوە بۆ هاوڵاتیان بەو نمونەی کە لە بەردەستە مەبەستت مەبەستمان کام ددانانەیە و ئایا دەرهێنانیان زیانی هەیە؟ ئەو ددانەی کە جەنابت باسی لێوە دەکەی ئەم ددانە ژیریەیە. بەڵێ هەردوولا. ئەو ددانە ژیریەیە کە دانی کۆتاییە ئەم دوو ددانەی ئێرە لەگەڵ ئەم دوو ددانەی سەرەوە. ئەم نمونەی کە لە بەرەستانایە شتێکی تەبیعیە گەر حاڵەتەکە وابێ ئاتەن ئێمە ئەتوانین بڵێین ددانی ژیری لە سەتا 96 95 حاڵەتەکان کە باوە لە جیهاندا لە سەتا 95 بۆ 96 پێویستە لا ببرێ لە سەتا چواری یا پێنجی لا نابرێ بۆ هۆکارەکەی کە جەناب دەپرسیت لەبەرئەوەی زۆر جار کاتی دەرهاتنی ئەو ددانە دوای تەمەنی حەڤە ساڵییە هەموو ددانەکانی تر هاتوونەتە دەرەوە و جێی خۆیان پڕ کردۆتەوە جێگەی پێویست نەماوە بۆ هاتنە دەرەوەی بە شێوەیەکی ڕێک زۆر جار لە ناو شتێکە عادەتەن کە دان دروست دەبێ لە ناو کیسێکە پێی وترێ dental sac پزیشکە پسپۆڕەکان زیاتر ئەزانن ئەو dental sac ە کە دانەکەی لێ دروست دەبێ سەرەتا کەللەی دانەکە کە پێڵەن crown تاج ئەوە دروست دەبێ دوایی ڕەگەکەی دروست دەبێ کە ڕەگەکەی گەشە ئەکا زۆر جار چۆن ئەڵێی سوڕێکە خوا لەو جێی خۆیا بە شێوەیەکی ناڕێک دەرەچێ کە دەرچوو زۆر جار بێتە هۆی دروستبوونی کیس جاری وا هەیە جاری وا هەیە نەخێر جگە لەو ئازارێکی بەردەوام دروستەکە چکە ئەوەی بێتە دەرەوە ئەمە لە سەتا چوارەکەی ئەمینێتەوە بۆچی ئەوانەی کە ئیسفادەی لەکەن ئەو کەسانی کە شەویلگەیان چەناگەیان درێژە یا ئەو کەسانی ددانەکانیان بە عام قەبارەکەیان وردە یا ئەوانەی کە ددانێکی مناڵی هەڵکێشاوە پێشتر ددانێکی دائیمی ببرن ددانێکی دائیمی وەکو دانی کاکیلی ژمارە شەشی پێڵێن ئێمە ژمارە یەکەکە با بڵین لە کاکیلەکانە چکە هەر لە هەر لایەک سێ کاکیلی گەورەمان هەیە بەڵێ ئەو یەکەم دانەت لە شەش ساڵی دەرەچێ ئەوەیان زۆر جار لە دەست یا مناڵەکە لەبەرەوەی وەکو پێویست فامی نییە بۆ شۆردن و پاراستنی دانەکانی لەوەیە ئیسفادەی لەکە بەڵام ئەو لە سەتا 96 95 وەکو کە بە هەموو بەحس و research ەکان کە دەرچووە ئیسفادەیەکی وای لێ ناکەن. کەواتە دەرهێنانی زیانی تەندروستی نییە ئەگەر پزیشکی ئەبێ ددانەکە. پزیشکی عەفوەن ببورە ئەبێ پزیشکی پسپۆڕی ئەو بوارە کە دوو جۆر پسپۆڕی هەیە ئەو ئیشە ئەکەن یا پسپۆڕی نەشتەرگەری دەم و دان یا پسپۆڕی نەشتەرگەری دەم و ڕوو شەویلگە وەکو ئەو وەک ئێوە. هاوەڵەکانی ئێمە. زۆر باشە کاک دکتۆر کەواتە ئەگەر پزیشکەکە بڕیاری دا زۆرینەی کات وەک باست کرد دەرهێنانی زیانی نییە. بەڵێ. ئەی ئەو زیانانە چین لە مانەوەیە زیاتر هەرچەندە لەوانەیە باست کردبێ بەڵام ئەگەر بمێنێتەوە دەری نەهێنی بەدەر لە کلۆر بوون چ چ زیانێکی دیکە لە ددانەکانی دیکە هەیە؟ زیان لە مانەوەیە ئەگەر بۆ نموونە ئازار و بەڵێ. کێشەی بۆ نەخۆشەکە دروست نەکرد و لاری ددانەکانی بۆ دروست نەکرد ئەوە ئەبێ پزیشکی پسپۆڕی ڕاستکردنەوەی دان یان پزیشکی پسپۆڕی نەشتەرگەری دەم و ڕووشەوی یا دەم و دان بڕیار با لەسەر ئەوەی ئایا پێویستە لا ببرێ یا پێویستە لا نەبرێ نابێ هەر کەسێ لە خۆیەوە هەستا بڵێ لای بەرێ لای ببێ یا لای نەبێ ئەوە نابێ زۆر باشە کاک دکتۆر پێم وابێ یا پزیشکانی ددانیش ببورن بەڵێ ئەوانیش دەتوانن بڕیار بن بەڵام نابێ خۆیان ئیشەکە بکەن ئەبێ بینێرە پسپۆڕێک ئیشەکەی بۆ زۆر باشە کاک دکتۆر پێم وایە لەم ماوەیەدا لە نەخۆشخانەی بەخشین لەگەڵ کۆمەڵێ پزیشکی دیکە جەنابت نەشتەرگەریەکی تا ڕادەیەک دەگمەنتان ئەنجام داوە و کردووتانە بە کەیسێک و لە گۆڤاری جیهانی بڵاوتان کردووەتەوە. ئەگەر هاوکارانم کەیسی یەکەممان بۆ بخەنە سەر شاشە و بینەرانیش بیبینن کە وێنەی ئەو کەیسەیە لە گۆڤارە جیهانیەکان بڵاو کراوەتەوە زۆر باشە. کاک دکتۆر ئەم کەیسە چۆن بوو و چیتان ئەنجام دا؟ چۆن بوو بڕیارتان دا کە لە گۆڤارێکی جیهانی بڵاوی بکەنەوە؟ بەڵێ هەر ئەمڕۆ کەیسێکی ترم لایە ئێمە عادەتەن ئەو کەیسانەی کە وەکو ئەم حاڵتە وایە شەویلگە و ڕوخساریان کێشەی تایە پێویستی بە نەشتەرگەری شەویلگەکان هەیە پێش ئەوەی ئایا ڕاستکردنەوەی بکەیان نا پێویستە ئێمە سێ جار سێ جۆر تیشکمان هەیە کە بۆیان ئەگرین یەکێک لەوانە ئەمەیە ببورن ئەگەر بە هەڵەنەکەم نەوەستان بێ ئەمە لە ڕوخسار لە تەنیشتەوە ئەیبینی بزانی ئایا بۆ منە کەسێکی وەکو ئەم حاڵەتە ئێستا ئەمە حاڵەتێکی تازەیە لە بەردەستمە ئیشی لەسەرەکەم ئینشاءاللە پێنجشەمەی داهاتوو نەشتەرگەری بۆ ئەنجام بدەین ئەبێت چەناگەی درێژە کورتی کەینەوە ئەم چەناگەی خوارەوە بیبینە دواوە ئەم بەشەی پێشەوەی پێڵێن chinoplasty لەوێش هەر بۆمان کردو بۆ نەخۆشی تر ئەم شەویلگەی خوارەوە کەمێ درێژە ئەیبینە دواوە بە عام لە دواوە تۆزێکی لەکەمەکەین ئەیبینە تعدیلاتی بۆ کەن بەڵێ نەشتەرگەری ئەوەی سەریشەوە لێ هەمووی لێ ئەکەینەوە ئەیبینە پێشەوە ئەو نەخۆ ئەو کەیسەیش کە کردوومانە بە report ناڵین دەگمەنە دەگمەن نییە بەس دەگمەنەکەی لە چیدایە لەوەدایە کە بۆ منە شەویلەکەی جگە لەوەی کە ئەم کێشانەی هەیە لاریشە بەلای چەپا لار بووە جگە لەوە لە زگماکیە بەشێک لە گوێی چەپی ڕۆشتۆتە ناو چیشیەوە ئەمە پێڵەن چی یانی کوڵمی پێڵەن ئەوەشمان بۆ کردووە و ئێمە لەبەروی حاڵتەکە دەگمەن دەگمەنەکەی لەوەدایە کە بڵین کاتێکی زیاتری پێویستە وەکو کەسێکی تەبیعی نییە ئەم حاڵەتە ئێستا ئەمە کەمتر کاتی پێویستە ئەمە لەوە چێ سێ سەعات چوار سەعاتێکمان پێ بچێ بەس ئەو حەو سەعاتمان پێچووە پاشانیش جگە لەم بۆ ئەم حاڵەتانە ئێمە سەرەتا ئەم شتەی پێڵێن cast ئەمەی بۆ ئەەکەین ئەم cast ە بزانین ئایا چەنێ ئەتوانین ئێستا ئەم نەخۆشە بەم شێوەیە لە ئەسڵا ئەها واتە بەشی خوارەوەی شەویلگەی خوارەوەی لە پێشەوەیە ئێمە ئەبێ چی لێ بکەین ئاوهای لێ بکەین پێویستەکە ئاوها بین لە پێشەوە چۆن بهێنین بەو شێوەی کەوتم پێویستە شەویلگی سەرەوەی بە تەواوەتی لێ بکەینەوە و بهێنە پێشەوە شەویلگی خوارەوە ببینە لێی ببڕین لە هەردوو لاوە بیبینە دواوە و چەناگەشی ببینە دواوە لە بەروی زۆر لە پێشەوەی ئەوەش پێویستی بە سێشتە وەکو وتم ئەمە پێڵێن tracing ی پێڵێن هاتن ئێمە وەک چۆن ڵێ قیاساتی بۆ وەرەگرین ئەم قاڵبی بۆ ئەگرین پزیشکە پسپۆڕە بەڕێزەکانی هاوکارم ئەزانن ئەم تیشکەشی بۆ ئەگرین کە پێڵێن cephalometric بۆی بزانین لە پێشەوە لە تەنیشتەوە چۆن ئەوەی بۆ بکەین زۆر باش ئەم تیشکەی تریشی هەر بۆ ئەەکەین OPG ئەوەش هەمووی ئێمە زۆر جاوتومە پێویستە هەموو کەسی ئەم تیشکە پێش هەموو شتێکی هەموو کارێکی دەم و دان یا شەویلگە یا ڕوخسار یا هەر چێ بێ ئەمە ئەنجام با بۆی چۆن ڵێ معلوماتی تەواو لەسەر شەویلگەکەی وەربگیرێ پاشان پزیشکەکان بڕیار بدەن. زۆر باشە کاک دکتۆر بە دڵنیاییەوە و عەفوەن هینەکەشم تەواو نەکرد ئەگەر یەک کەلیمەیە زیاتر لەسەر بڵێم ئێمە کاتێک کە ناردوومانە بۆ ئەوە من داوایەکم لە پزیشکە هاوکارەکانیشم و هەو ئەوەکانی تریش کە لە شوێنی تر کارەکەن ئەگەر شتێکی ئاوها ئەبێ بەڕاستی وەکو لە مقابلێکی تریشم لە یەکێ لە کەناڵەکانی تر هەر باسم کرد وتم ئەمە پێویست ئێمە پزیشکانی ئێمە هیچی کەمتر نییە لە پزیشکانی دەرەوە بەڵام ئەوەیە کە ئێمە شتەکانمان ئەکەین و بڵاوی ناکەینەوە ئەگینا لە گۆڤارێکی ئاستبەرزی وەکو Science Direct شتێکی لەو شێوەیە کە من ناردوومە بۆمان لەگەڵ ئەو تیمی بەڕێزەی کە لەگەڵ مابووە بە ئاسانی قبول ناکرێت ئەوە نیە بڵین وەسفی خۆمان بکەین بەڵام ئەڵێم پزیشکانی ئێمەش ئەم دەڤەری خۆمان ئەم وڵاتی خۆمان هیچ کەمتر نیە لەوەی ئەوان. بە دڵنیایەوە کە ئەمە. و ئەمەش هەرچەنە ئێمە ئەو پزیشکانی کە ئەو ئیشانە ئەکەن ئێمە بێ لەسەر شانی خۆمان با بڵین کولفەی ئەوە بکەین با لەوە نەترسن قەیچەکە با تۆزێ پارە سەرف کەی بەس بۆ ئەوەی بتانی کە ئەو شتە خێرێکی نەبراوەیە تۆ ئەتوانی چۆن ڵی زانیاریەک بخەیتە سەر خەرمانی زانستی ئەو بواری کە خۆ کاری تیاکەی. بە دڵنیاییەوە زۆر باشە کاک بە دڵنیایەوە نەشتەرگەری کە ئەنجامتان داوە بە بەنجی گشتی بووە؟ بە دڵنیایی. ئەها. ئەو نەشتەرگەریانەی کە جەنابت ئەنجامی ئەدەی کە ئێستا چەند نەشتەرگەرییەک بە نموونە ئەخەینە پێش چاوی هاوڵاتیان کە لە بوارەکەی خۆتا ئەنجام ئەیاوە ئەو نەشتەرگەریانە زۆرینەیان بە بەنجی مەوزوعیە وەک ئەڵێ لۆکەڵیە یاخود بە بەنجی گشتیە؟ هەردوو بوارەکەمان هەیە. چونکە ئێمە شتێکمان هەیە لە طب خۆتە زانی پێی ئەوترێ فۆبیا یعنی ترس جاری وایە کابرا فۆبیای هەیە لە کێشانی ددانێک نەخۆشمان هەیە بۆ ددانێک زۆرمان لێەکە بە بەنجی گشتی بۆی بکەین ددانێکی بەسیت بە بەنجی گشتی بۆ بۆ لەبەر زۆر ئەترسێ ترسالیانە یا ترساوە خۆی ئەوە ئەویان طبیعیە ئێمە شتی تریشمان هەیە ئێمە بەڕاستی بەڕاستی من لێرەوە ناهەقی هاوڵاتیان ناگرم کار زۆرینەی هاوڵاتیان ئەوانی کە پرۆسەیەک ئەنجامەدەن بۆ دانیان بەڕاستی گازندەی زۆر زۆری ئازارەکەیەکەن و من خۆم یەکێکم لەوانی کە زۆر لێ ترسم بەڕاستی کە جا زۆرێک لە هاوڵاتیان ئەڵێ کە ڕاکشی لای دکتۆری دانەکە و کە ئەو دەرزیانە دەرهێنەی تر تۆ لێ ڕۆح ڕۆشتووە ڕاستە لەوانەیە هۆکاری ئەوە بێ کارکردن لە دانا خۆی وەکو وتم فۆبیاکە ترسەکە کە لە دڵیا دروستە بێ تۆ ئێستا بۆ نمونە ئەگەر من بۆ خۆم ترسێکم هەبێت جەنابت بۆ منە دکتۆرێکی دانی ئەتەوێت دانی بۆ من هەڵکێشی من ئەگەر بترسم لە دەرسێکە پێش ئەوەی کە دەرزیەکە لێدابێ من ئازارەکەم بۆ هاتووە ینی کەواتە ئەها چۆنڵی پێشا خۆمی ئازێکم ماوە بە مێشکم ئازار دێت ئەو کاتە ئازارەکەم زیاترە بێت کەواتە ئەوە تەبیعیە زۆر کەس ئەو هینەی هەیە جاری واش هەیە باسی نەشتەرگەری کرد عفوا بەنجی عام و بەنجی مەوزوعی بەنجی مەوزوعی ئێمە بە زۆری ئیشەکانمان ئەتوانین زۆربەی زۆری بە بەنجی مەوزوعی بکەین جگە لە حاڵەتی قورسی وەکو ئەوی کە باسمان کرد ئێستا ئێمە نەشتەرگەری بۆم نەچاندنی دان لابردنی کیسی بچووک لابردنی بۆن نەددانی ژیری ئەوانە زۆربەی لابردنی برینی ڕوخسار ئەوانە بچووک بێ هەمووی بە بەنجی مەوزوعیەکەین بەڵام ئەگەر هاتوو کارەکە تۆزێ قورس بوو کاتی زۆرتری پێویست بوو نەخۆشەکەش تەبعەن تەحەمول ناکا مەجبوری بڕیاری نەشتەرگەری گشتی بۆ بدەیت. کەواتە نەخۆشتان هەبووە بۆ کێشانی دانێک بەنجی گشتی بۆ بکەن؟ بەدڵنیایی زۆریشم هەیە. زۆر باشە کاک دکتۆر ئەگەر هاوکارانم کەیسی ژمارە دوومان بۆ بخەنە سەر شاشە تا بینەرانیش بیبینن ئەو کەیسەی کە ئێستا بینەران ئەیبینن کاک دکتۆر چییە چیتان بۆ ئەنجام یاوە؟ ئەم کەیسە ئێسکی زیادەیە لە شەویلگە شتێک هەیە پێی وترێ پێی وترێ بەڵێ ئەگەر ئەمەیان بێ عەفوەن. بەڵێ ئەوە بینەران ئەیبینن ئەوەی کە لەبەردەست جەنابتە بینەران ئەیبینن زۆر باش زۆر باشە ئەمە پێی ئەڵێن bony exostosis واتە زیادە ئێسک دروستبوونی زیادە ئێسک ئێمە دوو جۆرمان هەیە لە شەویلگەکانە پزیشکانی پسپۆڕی ددانی بەڕێز ئەزانن پزیشکانی پسپۆڕی نەشتەرگەری دەم و ڕوو شەویلگە و دەمودان ئەزانن شتێک هەیە پێی وترێ mandibular یا maxillary torus یعنی ئێسکی زیادە لە دیوی ناوەوەی لە دیوی ناوەوەی شەویلگەکە دروست دەبێ ئەلە مەنتیقەیە ئەلە مەنتیقەیە بەڵێ یان لە مەڵاشویا دروست دەبێ یا هەندێ جار ئەو ئێسکە زیادەیە لە مەڵاشویا نا لە شەویلگەکە دروست دەبێ وەکو ئەم کەیسەی ئێمە ئێستا پیشانمان داون تقریبا ئەوە کچێکی گەنج بوو لە دەرەوەی شارێکی لە شارۆچکەکان هاتبوو ئەو ئێسکە زیادەی هەبوو پێی بێتاقەت بوو، چونکە وەکو دەرچوویەک لەم بەشەی لای چەناکەی لای ڕاستیەوە ئێسکێکی زیادە هەبوو، پێوەی دیار بوو لە دەرەوە کە هەستەکرد وەکو چۆن ئەڵێی ددانێکی ئاوساوی هەبێ بەو شێوە دەرەکەوت. بۆیە ئەگەر ئێمە لە ناوەوە هەمان شتمان هەبێ نەخۆشەکە پێی ڕاهاتبێ لای نابین عەمەلیاتی بۆ ناکەین زۆر جار چونکە هیچ شکایەتێک و وەکۆڵە ناڕەحەتێکی بۆ نەخۆشەکە دروست نەکرد بەڵام ئەمە لەبەرەوەی لە ڕووی ڕوخسارەوە ناشرینیەک بۆ ئەم نەخۆشە دروست دەکا ئێمە بڕیاری لابردنی ئەو بەشەمان بۆ داوە و سوپاس بۆ خوا هیچ کێشەشی نییە ئەوەیش کە وتم پێی ئەڵێن mandibular یان maxillary torus ئەوە benign tumor ە یعنی چۆن ئەڵێی گرێی ئاساییە گرێیەکی ئاسایی خوازراوە پاکە هیچ مشکلی نییە بەس لایە بێت و نەجاتێ بێت گرێی حەمیدەشی پێ ئەڵێن بەڵێ حەمیدەی پێ ئەڵێن نەمویست وتم نەکا هاوڵاتیانی خۆشەویست بە غەڵەت تێبگەن چونکە زۆر جار کە ئەڵێی گرێ یەکتر کابرا کۆڵێ ئەژنۆیەکی زۆر باشە کاک دکتۆر بانیان درسێنین ئەگەر کەیسی سێهەم بینەران بیبینن ئەو ئەشیعەیە چییە ئەمەیان چیتان بۆ نەخۆشەکە ئەنجام داوە ژمارە سێ ژمارە سێ باش ئەمەیان نەشتەرگەری ئەمەیان ژمارە سێ ئەمەیانە بەڵێ ببورە چکە لای من ژمارە سێ شتێکی ترە ئەمەیان نەشتەرگەری چاندنی ددانن نەخۆشێکمانە عادەتەن ئێمە کاتێک بڕیاری نەشتەرگەری چاندنی ددان بۆ نەخۆشێکەین هەمیشە وتومە پێویستە نەخۆشەکە تیشکی سێ دووری بگرێت کە ئێستا لە بەرەسم دانەیەک هەیە پێشانی دەم ئەمە ئەو ئەگەر تێبینی بکەی کاک دکتۆر بەڵێ ئەمە ئەو شتانە کە شوێنە شوێنی برغۆکان دیاری کراوە هەرچەنە ئەمە بۆ checking نێردراوە بەڵام دوو شوێنی تایە ئەو شوێنەی کە لێرەیە ئەوە بۆی دیاری کراوە کە کێشەی نیە یا شوێنێک لێرە ئەم تیشکە بۆچی ئەم تیشکە سێ دووریە بۆ نەخۆشەکانی ئەنجام زیاتر دوای وەکوڵێ 2000ەکان پەرەی سندووە لە بواری پزیشکی دانا زۆر لە 98 و ئەوانە بەکار هاتووە بۆ چاندنی دان و ئەوانە بۆ شتی تریش بەکار هاتووە بەڵام لە بواری نەشتەرگەری شەویلگە و ڕووە لە بواری قوڕگ و لوت و گوێیا زۆر ئیسفادەی لێ ئەکرێ بۆ بۆ دیاریکردنی شکاوی شێولیەکان زۆر ئیسفادەی لێکرێت چونکە بە سێ ئاڕاستە بە سێ دووری جوان شوێنەکەت بۆ دیاریەکات ئێمە پێویستە ئەو تیشکە سێ دووریە بۆ نەخۆشەکە بگرین پێشەوەی بڕیاری چاندنی هەر ددانێ بدەین لە هەر شوێنەکە لەبەر دوو سەبەبی ڕئیسی لە شەویلگەی خوارە ئێمە وەکو وتم دەمارێکی هەستی سەرەکیمان هەیە نابێ بدا لەو دەمارەگە بدا لەو دەمارە ئەو لایە هەر کە لی یاوە سڕی ئەکات ئەبێتە هۆی سڕبوونی هەتا هەتایی زۆرجار بەڵام بە یارمەتی ئەو تیشکە ئێمە توانین بەبێ ئەوەی نەخۆشەکە تووشی ئەوە بێت وەکو ئەڵێ سەد لە سەد شوێنەکە دیاری بکەین و بەرچاومان ڕوون بێ ئەمە بۆ بواری بۆ شەویلگەی خوارەوە بۆ شەویلگەی سەرەوەش ئەبێ بزانی ئایا ڕۆشتۆتە ناو جیوبەکان یان ئاش ئایا ڕۆشتۆتە ناو لوتیەوە نزیکی لوتی ئەگەر پێویست جاری وا هەیە پێویستیشمان بە بەرزکردنەوەی جیوبەکەش هەبێت چونکە نەخۆشی وامان هەیە حەزەکا لە دواوە هەر زەرعی بۆ بکەی بەڵام وەکو بە ئاسایی ناکرێت چونکە ئێسکی هیوای نەماوە ئەگەر لانی کەم دوو بۆ چوار ملیم ئێسکی مابێ ئێمە ئەتوانین جیوبەکەی بۆ بەرزکەینەوە هەر بە نەشتەرگریەکی جاری وایە زۆر جار local ی مەوزوعی جیوبەکەی بۆ بەرزەکەینەوە و ئەو کاتە بەس کاتێکی تر زیاتر ئەبێت چاوەڕێ بکە ئەگەر ئێمە جلسی یەکەم ئیشی زەرع تەبعەن دوو سێ جلسەیەکی وێ سێ چوار جلسەیەکی وێ باسمان کردو ئەگەر بۆ زانیاری زیاتر لە page ی نەخۆشخانەی گشتی بەخشین هینێکی تایبەتم هەیە. پرۆسەکەتان بە گشتی بڵاو کردوێتەوە؟ با بڵاومان کردوێتەوە چونکە ئێمە لە سەنتەری دانی نەخۆشخانەی بەخشینی زۆر باشە. سەنتەری دان بەشی شەویلگە و ڕوخسار. لەوێ پۆستەکەمان هەیە ئەگەر بابەتی چاند بابەتەکەی کە باسی کرد دانی ژیری و چاندنی ددان و هەندێک بواری کیسیش ناو شەویلگەش ئەوانەشمان هەر بە بە جیا بە تایبەتی بڵاو کردێتەوە. زۆر باشە کاک سوور بەس ئەوەی لە وێنەکەدا دیارە چەندانێکتان پێکەوە زەرع کردووە یا نزیکن لە یەک ئێمە ئەوە چۆن بڕیار لەسەر ئەوادین بەپێی ئێسکەکە بڕیارەدەین لەسەری بە هەندێکیان دوورن لە یەکەوە ئێمە تقریبا دابەشمان کردووە هەوڵمان داوە هەشت ددانی بۆ زەرعکەین بۆم نەخۆشە بەڕێزە بەڵام ئێمە تەنها حەوتمان توانیوە بۆی بکەین چونکە شوێنێکیان قبوڵی ناکە ینی ئێسکەکەی قوتی ئەوەی نییە زەر هەڵگرێ ئەتوانین ئێمە هەر لە هەر شەویلگەیەک بە تایبەتی شەویلگەی خوارەوە ئەمین ئەڵین هەر شەویلگەیەک لانی کەم کە هەموو دانەکانی نەماوێ شەش بۆ هەشت زەرعی تیا ئەکەین و ئەوەکانی تری بە کیف بۆ تەواوەکەین بەڵام جاری وای پێویستەکە دەشی بۆ بکەیت جاری وای پێویستەکە نەخێر شەشی بۆ بکەیت جاری وای پێویستی کردووە چواری بۆ بکەین چونکە یان نەخۆشەکە لە ڕووی مادیەوە نەیتوانیوە یان بۆ نموونە ئێسکی نەماوە. زۆر باشە کاک دکتۆر نەشتەرگەری چاندنی ددان بە بەنجی لۆکاڵی ئەیکەن یا؟ زۆر جار بە بەنجی لۆکاڵی بەس حاڵەتی ناتەبیعیمان هەیە بۆ نموونە نەخۆشەکە دەمی بۆ ناکرێتەوە حاڵەتی وام هەبووە بۆ نموونە بە نەشتەرگەری گشتی کردوومانە چونکە نەخۆشەکە بە ئاسانی بە ئاسایی دەمی بۆ نەکراوەتەوە مەجبور بە نەشتەرگەری گشتی muscle relaxant ی زۆرمان لێیاوە و توانیومانە ئیشەکەی بۆ بکەین. زۆر باشە کاک دکتۆر بەردەوام ئەبم لەگەڵ جەنابت. خۆشەویستان ناوبڕێکی کورت وەردەگرین و دەگەڕێینەوە لاتان. بەڵێ خۆشەویستان بەردەوامین لەگەڵتان لەگەڵ بەڕێز دکتۆر ئومێد شەفیق پزیشکی پسپۆڕی نەشتەرگەری دەم و ڕوو شەویلگە شەویلگەکان بۆ قسەکردن لەسەر کۆمەڵێک نەشتەرگەری باو کە لە بوارەکەی جەنابیان ئەنجامەدرێت کاک دکتۆر پێم باشە هاوکارانم کەیسی ژمارە چوارمان بۆ بخەنە سەر شاشە تا بینەران بیبینن کاک دکتۆر ئەوەی کە لە شاشەکەی بینی وە لای خۆشت ڕوونە ئەمەیان چییە؟ و ئەمەیان نەخۆشێکە پێی ئەڵێن کەروێشک لێوی کەروێشکیە لێوی کەروێشکی لێوی کەروێشکیە زگماکیە لە مناڵی بەڵێ زگماکیە پێشتر نەشتەرگەری تری بۆ ئەنجام دراوە لەلایەن پسپۆڕە بەڕێزەکانی ئەوی پێڵن تەجمیل بەڵام ئێستا ئەم نەخۆشە پێویستی بە ڕاستکردنەوەی ددان هەیە و چونکە ددانێکی نوقسانە بەپێی ئەشعەکە ئەیبینیت بەڵام ئەو شوێنەی کە نوقسان عاتەن پزیشکی پسپۆڕی ڕاستکردنەوەکە بڕیاری بۆ داوە ئەو ددانە کەڵبەیی کە ئەگەر سەیری هینەکە بکەن ئەو ددانە کەڵبەیی کە لەوێ هەیە بۆی بینێتە ڕیزی دانەکانی ترەوە پێویستی بەوەیە بە ناو ئێسکا بێت پێویستی بە bone graft ە یعنی چاندنی ئێسکی سناعی ئێمە چیمان کردووە لەبەروی مناڵ بووە تەحملی نەکردووە مەجبور نەشتەرگەری بەنجێکی عامان بۆ کردووە ئاو بە ماوەی نزیکەی سەعاتێک ئێسکەکەمان جوان بڵێن پوکەمان جوان بۆ هەڵاوەتەوە شوێنەکەمان بۆ پڕکردووە لە ئێسکی سەناعی بۆ دوو مەبەست بۆی بتوانین لێوی کەمێ بەرزتر بکەینەوە و پاشانیش پزیشکە پسپۆڕە ڕاستکردنەوەکە ئیشەکەی بە جوانی و بە ڕێکوپێکی بۆ ئەنجام بدات. ئەها زۆر باش تەمەنی چەنە ئەم نەخۆشەی کە ئەم نەشتەرگەری بۆ ئەنجام ئەدرێ؟ تەقریبەن وابزانم ئەگەر هەڵە نەبم هەشت ساڵ نۆ ساڵ شتێکی زۆر باشە کاک دکتۆر بەڵام سنوورێک هەیە بۆ تەمەنی ئەو نەخۆشانەی کە نەشتەرگەری ناو دەم و ددانەکانیان بۆ ئەنجام ئەدرێ؟ بەڵێ پرسیارەکە زۆر جوان دەست خۆش بێ عاتەن ئەوانەی کە نەشتەرگەری شەویلگەکانیان بۆکەین پێیان ئەڵێین دوای تەمەنی 18 ساڵی بۆ ئەوەی بە تەواوەتی لە گەشە بوەسێ ئەوسا نەشتەرگەری شەویلگەکەی بۆ بکەین ئەوەی یەکەم کەیس کە پیشانمانە ئەوە بوو چکە تەمەنی وازانم 19 ساڵ بوو زۆر باشە ئەگەر پێشەوە ئەنجام بدرێت لەوانەیە دواتر لەوانەیە گۆڕانی بەسەرا بێت چونکە تەمەنەکە خۆت دەزانی تەمەنی گەشەکردنە ئەو کاتە زۆرجار ئەوا بێت تێبینیەک ئەتوانم لێرە بڵێم بۆ مناڵانی بەڕێز ئەوانەی کە تەمەنیان لە 9 بۆ 12 ساڵیە دایک و باوکە بەڕێزەکان ئەگەر هەستەکەن با بڵێین چەناگەی خوارەوەیان درێژترە ئەتوانن سەردانی پزیشکی پسپۆڕی ڕاستکردنەوەکان بکەن ئەوانەی کە چونکە حاڵەتێک هەیە پێڵن ئالەتێک هەیە پێڵن face bow بەکارهێنن بۆ ئەوەی تووشی ئەو حاڵتە نەبێت کە لە دوایە پێویستی بۆ نەشتەرگەری قورسە بێت کە ئێمە بۆی ئەنجامەدەین هەر لە مناڵیە لەوە چێ بتوانن بەو جیهازە بەو ئالەتە کە شەوانە یان ڕۆژانە بەکارهێنێت چەند سەعات کە دکتۆرە بەڕێزەکە بۆی دیاری ئەکات ئەیکاتە دەموچاوی وا ئەکا کە شەویلگەی سەر خوارەوە زۆر گەشە نەکا، شەویلگەی سەرەوە ڕائەکێشێ بۆ پێشەوە کە پێی ئەڵێن face bow. بۆ زانیاری زیاتر پێویستە سەردانی پزیشکی ڕاستکردنەوەی ددان بکەن. چونکە ئێمە لامانە لە بەخشین لە ژووری ژمارە دوو دوو پسپۆڕی بەڕێزمان لایە لەوێ ئەو کارە ئەو ئامێری بۆ ئەنجامەدەن بۆی هەر لە مناڵیەوە ڕێکی بکاتەوە بەڵێ ئەگەر دواتر پێویستی بە نەشتەرگەریی بەس ئەبێ گەورە پێش نەبێت. ئەوە تەمەنی بگەشتبێتە پێش سنی بلوغ ئەبێ ئەها پێش پێش ئەوە دوانزە بێ ساڵی ئیتر لە نۆ پێش بۆ دوانزە دوانزە. ساڵی بەڵێ بۆ کچان زیاتر پێش دوانزە ساڵی بۆ کوڕان لەوە چێت تا سیانزە و چواردەش بتوانن. ئەها زۆر باشە کاک دکتۆر کەیسێکی دیکە ئەگەر هاوکارانمان ژمارە پێنج پێم وابێ گەشتینە ژمارە پێنج بیخەنە سەر شاشە بۆمان پێنجەکە یا شەشەکە زۆر باشە کاک دکتۆر ئەمەیان کە ئێستا بینەران ئەیبینن ئەم کەیسەمان کەیسێکی کیسێکی گەورەیە ناو شەویلەکەی تقریبان تقریبا چەندان دو چوار شەش حەوت ددانی گرتووەتەوە دوای ئەوەی نەخۆشەکە سەردانی ئێمەی کرد بینیمان کە کیسێکی هەیە کیسەکە تەقی بوو لە ناو دەمیان لە بەشی شەویلگی سەرەوەی چوو بۆ ژێر لوتی و ئەوانەی تقریبا بینیمان سێ ددانی بە تەواوەتی پێشتر دەماربڕینی بۆ کردبوو چونکە یەکێک لە هۆکارەکانی دروستبوونی ئەمە باش ئەنجام نەدانی دەماربڕینە یەکێکی تر لە هۆکارەکان جاری وایە ترۆمایە یعنی بەرکەوتنێکی خراپ یان جاری وا هەیە حادیسەیە یا بۆ نمونە ددانێکی کلۆر بووە و نەخۆشەکە گوێی نەیاوەتێ تێبینیم عەفوەن پێشنیارم بۆ هاونیشتمانانی خۆشەویست ئەوەیە کاتێک کە زۆر جار ئەمەم وتووە ئەشیڵێمەوە و تەئکیدی لێکەمەوە برینی ناودەم مشکلەیە ئەبێ ئەگەر لە ماوەی دوو هەفتەیە برینێکی هەبوو لە ناودەمی چارەسەر نەبوو چاک نەبوویەوە بەرەو چاک بوونەوە نەڕۆشت ئەوەی کە پێی ئەڵێن فطریات پێویستە سەردانی پزیشکی پسپۆڕ بکا بۆی ئەگەر بایۆپسی پێی ئەڵێن عەینەی لێ وەرگیرێ نەکا خوانەخواستە حاڵەتێکی خراپ بێ وەکو ئەڵێت بۆ ئەوەی هەموو شتێک پێش لە ئەوەی گەشە بیدایەت بکات لە بیدایەت چارەسەرەکەی ئاسانترە بۆی نەچێتە گرەیدەکانی دوو و سێ و ئەوانە چوار و ئیتر دوای نەتوانین چارەسەر چونکە کەیسمان هەبووە بەداخەوە کەیسی زۆرمان هەیە بە تەمەنەکانمان زۆرە سەیرەکەی هاتووە برینێکی ناودەمی هەیە بە ئاسایی وەریگرتووە شەش حەو مانگ هەر گوێی نەیاوەتێ کاتێ هاتووە بۆ لای پسپۆڕە بەڕێزەکانی وەکو ئێمە بۆ نمونە هەر لە دوو مانگی پێشوو سێ مانگی پێشوو دوو کەیسی وام هەبوو کاتێ عینەم بوو لێ وەرگرتووە لە برینی ناودەمی هەبوو بەڵێ برینی ناودەمی هەبوو لە مەڵاشویە یەکێکیان چۆتە ناو قوڕگیشی هەر گوێی نەیاوەتێ توتی ئیشەڵا چاکە بم ئینشا ئێمەش ئەڵێین ئینشائەڵا چاکە بێ بەڵام خۆ ئەبێ تۆ خەمی بخۆی بۆیە ئەڵێم ئەگەر دوو هەفتە تێپەڕی برینێک هەبوو خێرا خەمی بخۆ بۆ ئەوەی پارچەی لێ وەربگیرە نەکا خوا نەخواستە حاڵەتەکە خراپ بێ ئەگەر خراپ بوو لە بیدایەت چارەسەرەکەی ئاسانترە و زووتر ئەتوانین کۆنترۆڵی بکەین. ئەو کەیسەی کە ئەم ئێستا کەیسەش کە ئێستا باسمان قسەی کرد لەسەر دەکەین ئەمە کیسێکی ناو شەویلگەکەیە وەکو وتم ئیحتیمالە هۆکارەکەی خراپ پڕکردنەوەی دەماربڕینەکەی بێت تا حاڵەتێکی تر لەوە چێت ئەوە بێ کە بۆ نمونە وەکو وتم لەوە چێ ترۆما بێ لەوە چێ جاری وایە هەر خۆی کیسێکی گەورە دروست دەبێ و ئێمە بۆیە بڕیاری لابردنی کیسەکەمان بۆ داوە و لەبەرەوەی بۆشایەکی زیاتر دروست بووە لە شەویلەکەیا و زەعیفیەکی زۆر بۆ شەویلەکە لەوانەیە دروست ئەوە بووە ئەگەر ئێمە بڕیاری چیمان بۆ داوە کاک دکتۆر ئێمە بەڵێ. بڕیاری ئەومان بۆ داوە کە ئەو شوێنە پڕکەینەوە ئەگەر تێبینی بکەی لە ئەشیعەی کۆتاییە دوای سێ مانگ ببینە چەند بە جوانی شوێنەکە پڕ بۆتەوە لە ئێسک چونکە ئێمە ئێسکی سناعیمان بۆ داناوە ئەگەر تێبینی بکەی زۆر جار پزیشکە بەڕێزەکان لەوە چێت زۆر لەگەڵ ئەمەیان نەبن بەڵام بۆ ئەم حاڵەتە لەبەرەوەی حاڵەتێکی زۆر گەورە بووە شوێنەکە بۆیە بۆی ترسی شکانمان نەبێت کە بە مستەڵحی طبی پێوترێ pathological fracture واتە بە شکانەکە بەهۆی نەخۆشیەکەوە بۆی کیسەکەوە بۆیە بڕیاری ئەومان بۆ داوە الحمدلله تەندروستی زۆر باشە وازم تەمەنی 18 ساڵ 19 ئەگەر هەڵە نەبم کوڕێکی گەنجە. زۆر باشە کاک دکتۆر کەواتە هیوادارم هەموو هاونیشتمانیانی بەڕێز ئاگاداری ڕێنمایەکەی دکتۆر ئومێد بووبن کە ئەو کەسانەی برینێکی ناودەمیان بۆ دروستە بێ یا لە لە شەویلگەکانیاندا یا کیسێکی بچووکە خەمی بخۆن و بەدەمیەوە بڕۆن تاوەکو ئەگەر خوا نەخواستە بە پشکینەکان دەرکەوت ئەم برینە، ئەم گرێیە دەرئەنجامی نەخۆشیەکی خراپە، زووتر چارەسەریکی ئاسانی بۆ بکرێ وەک لەوەی گەورەتر ببێ و چارەسەرەکەی سەخت بێ. ئەگەر کەیسی دوای ئەومان لە بینەرانی بەڕێز بیبینن، ئەمەیان چییە کاک دکتۆر؟ ئەمەیان ددانی ددانێکی پەنگ خواردووە، ددانی زیادەیە لە ناو شەویلگی خوارەوە لە لای بەشی زمان. ئاسانە تیشکێکی سێدووریمان بۆ وەرگرتووە لەبەر نزیکی لە دەماری هەستەکە کە وتمان inferior alveolar nerve ەکەیە لەبەر تووشی سڕبوونی لای بەشی خوارەوەی لێ لێوی نەبێت تیشکی سێدووریمان بۆ وەرگرتووە دوای ئەوەی دڵنیا بووین لەوەی کە دوورە لە دەمارەکە یان زۆر نزیک نییە ملیمێکی بین بوو بڕیاری لابردنیمان بۆ داوە و الحمدلله تەندروستی باشە و چاک بۆتەوە. سپاس بۆ خوا ئەگەر کەیسی دیکەمان ماوە هاوکارانمان بیخەنە بەرچاوی بینەران کاک دکتۆر ئەمە ئەم چاڵە گەورەیە چییە؟ ئەمە پێم وابێ باست کرد یاخود؟ ئەمەیان باسم کرد ئەوە بوو کە پێشتر باسم کرد. زۆر باشە. کەیسی پێنجەم ئەڵێی؟ ئەوە پێنجەم بوو ئەگەر بەڵێ حوتەم یا هەشتەمە بەڵێ کەیسی دوای ئەوە ئەمەیان چییە کاک دکتۆر؟ ئەمە کۆتا کەیسە. ئەوە بوو کە بۆم باس کردی وتم برینی قوڕگی هەبوو. برینەکە گەورە بوو هەتا قوڕگیشی گرتۆتەوە ئەوە واتە ئەمە بەشی ئەمە بەشی سەرەوەی شەویلگەیە ئەگەر ئەوە بەشی بەو نمونەیە ڕوونی بکەیتەوە بۆ هاوڵاتیان ئەوە ئێرەیەتی بەشی ئێرەیەتی بەڵێ ئەمە ئەو شوێنە کاک دکتۆر من دوای ئەمە بەڕاستی پرسیارێکی دیکەم هەیە کە زۆر باوە لەنێو هاوڵاتیاندا بەڵام لێرە باسی کەیسەکە بکە زۆر باشە باشە ئەمە ئەم کەیسە مەڵاشوشی پێ ئەوترێ لای خەڵک بەڵێ مەڵاشو پێ مەڵاشو زۆر باشە ئێمە خۆمان پێڵێن پەلت پالیت فالیت زۆر باشە ئەمە گرێ تەلەفزەکە ئەگۆڕێ بەڵێ. بەڵێ فەرموون. گرێ و لاتان بردووە یاخود؟ نەخێر ئەمە لە بڕێ درەنگ هاتووە بۆ لای ئێمە grade ی چوارە تەنها ناردوومانە بۆ chemotherapy و واتە ئەمە شێرپەنجەیە. radiotherapy بەڵێ شێرپەنجەیە ئەوە شێرپەنجەیە زۆر باشە. ئێمە لەبەرەوەی تیشکمان بۆ وەرگرت MRI و هەموو شتێکمان بۆ وەرگرتووە و بەڵێ. با بڵێن CT مان بۆ وەرگرتووە دوای دڵنیا بووین لەوەی کە biopsy شمان لێ وەرگرتووە دڵنیا بووین لەوەی کە grade ی چوارە تەبعەن ئێمە ئەنێرین بۆ بەڕێز بەڕێزانی oncologist ئەوانەی کە بابەتی پسپۆڕی پسپۆڕی شێرپەنجەن شێرپەنجە بەڵێ. ئەوان بڕیارەدەن ئایا ئێمە نەشتەرگەرەکەی بۆ بدەین بۆ بکەین یا بۆی نەکەین لەبەر ئەوە ئەیخاتە سەر physiotherapy و chemotherapy یعنی چارەسەری تیشکی و چارەسەری کیمیاوی ئەو کاتە ئەگەر بچووک بۆیەوە ئەینێرێتەوە بۆمان و ئێمە نەشتەرگەرەکەی بۆ ئەنجامەدەین ئەگەر نەبوو ئەو کاتە بەس life survival ی پێڵێن هەر بۆی بژی تا ئەونەی خوای گەورە ان شاء اللە بەشکم شیفای بە. ان شاء اللە کاک زۆر زۆر سوپاس بۆ ڕوونکردنەوەی ئەو نمونانەی ئەو نەشتەرگەریانی کە ئەنجامت داوە کە بەڕاستی ئەوەندەی منیش ئەتناسم پزیشکێکی چالاک و دڵسۆز و بەتوانای لە بوارەکەی من خۆتدا سوپاستان ئەکەم. سوپاس کاک دکتۆر یەک ئەگەر ئەو یەک کەیسمان نمونەیە باس نەکرد بابەتی شکاوی شەویلگەکان ئەها لە شوێنێکا هەمان بوو ئەگەر ئازیەت نەبێ. بیوەستێنم. شکاوی شەویلگەکان ژمارە چەند کاک دکتۆر ئەگەر؟ ژمارە سێیە تێکەڵت کردووە وابزانم جەنابت. بەڵێ لەوانەیە سەر شاشە لەگەڵ ئەوەیە وێنەکانی بەڵێ دیکە. ئەگەر تێبینی بکەی ئەوەتان لە پشتەوە هەیە. ئەها بەڵێ. ئەگەر تێبینی بکەی ئەمە ئەگەر کە وەکو وایە کەسەکە بەرامبەرمان بۆستا بێ شکانی هەبووە لە دوو شوێن عادەتەن زۆر جار باسی ئەمەم کردووە شکانی شەویلگە بە زۆری شەویلگەی خوارەوە لە یەک شوێن نییە 90% بە زۆری تەقریبەن لە دوو شوێن ئەبێت. بەڵێ. لەبەرئەوەی دوو سەری باریکی هەیە زۆر جار کە لە لایەک زەختی لێ بەرەکەوێ لاکەی تریش ئەشکێ. بەڵام دەگمەنیش هەیە بۆ نەجاری وایە کابرا کۆستەرێکی بەدەسەوە لە دەستی دەرەچێ ئەیا بە چەناگەی خۆی یان حادسێکی نەخوازراوە بێ ئەو کاتە بە زۆری بە زۆری کەواتە زۆرینەی کات شەویلگەی خوارەوە شەویلگەی خوا بە زۆری بە زۆری وایە بەس شەویلگەی سەرۆشمان هەیە جاری وایە ئەمە پێڵەن zygomatic bone خۆتەزانی کوڵمەکان ئەوێش ئەشکێت ژێر چاو ئەشکێت کەیسی واشمان هەیە بەڵام من هەموو کەیسەکانم بۆ نەناردی لەبەر وتم دڵنیام لەوچە فریانەکە گینا زۆرتریشمان هەیە بەڵام با ئەم بابەتەمان لەبیر نەچێت شکانی شەویلگە حادیسەیەک و کە حاڵەتێکی زۆر باوە بە تایبەتی لە کە پێی ئەڵێن RTA ئەوانەی کە تووشی ڕووداوی حادیسەی ماتۆڕ ماتۆڕ و یان سەیارە سەیارە و ئەبن زۆر جار تووشی ئەم شکانە دێن و بەداخەوە. پێویستە ئەشیعەی سێدووریان بۆ وەرگیرێ بەڵام زۆر جار بەداخەوە کاتێک کە دێن لە سەرەتایە ICU وەکو ئەڵێ ئەیانبینن دەستیان خۆش بێ ئەوان ئەیبین بەڵام ئێمەش consultation بە ئێمەش ئەکەن دەستیان خۆشە بەڵام ئێمە ناتوانین یەکسەر ئیشەکەیان بۆ بکەین چونکە لەبەرئەوەی زۆرینەیان لە چاودێری چڕ چاودێری چڕ داخڵ ئەبن و ئەبێت هۆشیان لەوەدا نابێت. لەوە نەجاتی ببێ ئەوسا ئێمە CT یەک یان بۆ CBCT ێکی تازە یان تیشکی سێدووری بۆ وەرگرین بزانین بزەبت شکاوێکە لە کوێیە ئایا پێویستی بە پلاتین هەیە ئەوەی کە بخێڵگە ئێستا ئەوەی کە لەوی نەبینیت بەڵێ ئەوەی ئێستاش ئەوەی پرسیارم پێشووتر نەکردم بەڵێ خۆی پلاتین نییە ڕاستەکەی زۆر جار خەڵک ئەڵێ پلاتین ئەوەی کە دان پڕەکەیتەوە پێڵن پلاتین ڕەشەکە ئەمەش هەر پێڵن پلاتین ئەوەی کە دکتۆری پزیشکی شکاویش کە ئەیکا هەر پێڵن پلاتین لە ڕاستیە هیچیان پلاتین نین هەمویان تیتانیۆمن چونکە جسم بەس تیتانیۆم قبوڵەکات بەڵێ بۆیە ئێمە ئەوە ئەگەر پرسیارێکم لێ بکەی با خۆم لە خۆم بیکەم من زۆر جار ئەوە ناکەم ئەگەر ئەو پلاتینە هەندێک جار لێمانە پرسن دکتۆر دوایی لای بەرمەوە لای نەبەمەوە زۆر ئەتیادی وەکو چۆن کابرا پلاتینێکی بۆ دانێن بۆ قاچی بۆ دەستی واتە هەمان دوایی شتە لابرێتەوە. ئەتوانی لای نەبەیتەوە ئەگەر لا نابرێتەوە. بیشەوێ لای باتەوە دوای ساڵێک ئەتوانێ لای باتەوە هەندێک لە حیس کەیسە ئێستا لەم کەیسە ئەگەر پلاتینەکان ئەگەر لەم کەیسە بیبینیت بەڵێ. لێرە لای چەپی نەخۆشەکە کە شکا بوو بەڵێ. لەبەرەوەی نزیکی دەماری دانی ژیریە ئێمە دانە ژیرەکەی هەر بۆ لا ئەبین دوای ئەوەیش ینی هەر بۆ لا ئەبین بەڵام ئەگەر لای ڕاستی سەیرکەین پێویستی بەلابردن نییە بەڵێ. بۆی لا نابین لەبەرئەوە بەپێی حاڵەتەکە بڕیار دەدەین ئەگەر نەخۆشەکەش حەز کا لای بەرین بۆی لابەین. زۆر باشە کاک دکتۆر واتە ئەو پلاتینانە کاتی ئەگەر لا نەبرێ زۆر جار ئەمەش بە نەخۆشەکە دیار نییە یا لە بەشی ناوەیە عفوا لە بەشی ئەفو داپۆشراوە تەبعەن. بەڵێ ئەوەی کە لە خوارەوە دیارە لە خوارەوەیە ئەوانە ئەوە داپۆشراوە بەڵام ئەوەی کە بەسەر دانەکانە وەکو ڕایەڵەیەک ڕۆشتەوە پێڵەن arch bar ئێمە جاری وا هەیە ئەتوانین ڕاست شکاویەکەی بۆ چاکەینەوە بەس بە arch bar ەکە ینی بەوەی بەسەر دانەکانە تێپەڕوە پێویستی بە بەنجی مەوزوع عامیش نەبێ ئەگەر حاڵەتەکەی سوک بێ بەڵام ئەگەر حاڵەتەکەی قورس بێ پێویستمان بە arch bar ەکەشە بێ پێویستمان بە plate ەکەشە بێت بۆ چاکردنی حاڵەتەکەی. زۆر باشە کاک دکتۆر من پرسیارێکی تایبەتم لە جەنابت هەیە. فەرموو لە خزمەتم. بەس ئەگەر ئەو نمونەیەت بەدەستەوە بێ و بینەرانی بەڕێزیش بیبینن بە چاوی کامێراکانەوە بەڵێ. باش. مەڵاشوومان پیشان بدەی کاک دکتۆر. بە سەرچاو. ئەمە مەڵاشووە. بەڵێ ئەمە مەڵاشووە. زۆر ئەمە پێی ئەڵێن ئەم پەشەی پشتەوە پێی ئەڵێن soft palate یانی مەڵاشووی نەرم. ئەمەشیان hard palate یانی مەڵاشووی ڕەق. باش. هەر خۆی دیارە. زۆر باشە کاک دکتۆر ئەمە جەنابت شارەزای ناودەم و نەشتەرگەریەکانی ناودەمی مەڵاشوو چۆن ئەکەوێ؟ مەڵاشوو چۆن ئەکەوێ؟ ئەوەی کە خۆت ئەزانی لە ناو کۆمەڵگەی ئێمەیا بەشێکی زۆر لە هاوڵاتیان بە بیانووی ئەوەی کە مناڵەکەیان مەڵاشووی کەوتووە لەوانەیە سەردانی جێگایەکی پێ بکەن و پرسیارێکم لێ ئەکەی تووڕ پیرژنەکانم لێ تووڕ ڕاگەی. وەڵا من هیوادارم من جەنابت بە تەئکید کەسێکی ئەکادیمیت لە ڕووی زانستیەوە جواب بدەیتەوە لە ڕووی زانستیەوە ئەوەی کە جەنابت لە ڕووی زانستیەوە مەڵاشوو کەوتن نییە کورتێکی ئەی لە ڕووی غەیرە زانستیەوە هەیە؟ تەبعەن بۆ دڵخۆشی نەخۆشەکەی هەر وەکو چۆن کابرا ئەگەر ئەڕوا بۆ لای ئەگەر بیست بێت ها ئەوە پێڵن ئاگرە یان تامێسکی پێڵن خۆمان herpes simplex virus ە ئەو ڤایرۆسە بەڵێ باشە هەمان شتە کابرا ئەڵێ بێ بچی بۆ لای ژنێک مناڵەکەی سووتابێ حەو بەیانە نازم سێ بەیانە چەندێکە لەسەر یەک تف کاتە ئەم شوێنە دوو لە ڕوتان دوو لە ڕووی بیرەناوی بەڕێزیش بۆی چاک بێتەوە عادەتەن ئەو نەخۆشە کە تووشی ئەو تامێسکە دێت تقریبا دوو سێ ڕۆژ هەر خۆی ئەگرێ و ئەڵێ بەشکم چاک بێتەوە و تەبعەن زیاد دەکات تەمەنەکەی ڤایرۆسە و سوڕەکەی 14 ڕۆژە بەڵێ بە زۆری حەو ڕۆژە بەڵێ حەو ڕۆژە حەو ڕۆژ هەفتەیەکە هیڵی نەبێ خۆی چاکە بێت بۆیە نەخۆشەکە چیەکە هاتن دوای سێهەم ڕۆژ چووە ئەڵێ بێ سێ ڕۆژ چێ بەیانیان پێشەوەی نان بخوا دوو لە ڕووتان تف کاتە ئەو شوێنە بەڵێ ئێوە شەش ڕۆژی ڕۆژ یەک ڕۆژی ماوە بۆ خۆی چاکە بێ و پێویستی بە هیچ نییە و تەواو بەڵام ئەو پێی وایە لە ڕووی دەروونیەوە ئارامییەکی دەروونیە بۆ نەخۆشەکە ئەگینا وەکو بواری طبێکەی هیچ ئەساسێکی عیلمی نییە و ئەو ڤایرۆسە تەمەنی حەو ڕۆژە. بەڵێ ئەمە سەبارەت بە ڤایرۆسەکە بەڵام مەسەلەی مەڵاشوو ئەمە وەکو بەشی پێشەوە ئێسکە بەشی دواوە بەشێکی نەرمە نە کەوتنی هەیە و نە هیچ هەر خۆی نەرمە بەڵام کاک تۆر هەندێک جار لە بەشی سەرەوە قژی ڕاگێشن قژی ڕاگێشن بۆی بەرز بێتەوە هیچ ڕەبتێک هەیە لەو نێوەندەدا؟ وەڵای خۆ جەناب خۆ دکتۆری ئەزانی من ویستم لە زمانی پسپۆڕێکەوە هاوڵاتیان بیبینن بە دڵنیایی هیچ ڕەبتێک نییە چونکە ئێمە خۆتەزانی دەسەر و مەڵاشووە چیمان هەیە دوای ئەوە بۆشایی لوتمان هەیە و sinus ەکە جیوبەکانمان هەیە لوتمان هەیە دوای ئەوە کەلێنەی چاومان هەیە دوای ئەوە ئێسکەکان ئێسکی پارێزەری بۆن بەشی ژێرەوەی مێشکمان هەیە دوای ئەوە کەلەی سەرمان هەیە کە parietal و ئەوانەی پێڵێن ئەمەش parotid و ئەو عەفوەن ئەو ئەو ئێسکانەمان هەیە یعنی چەند چینێک ئێسک لەسەر یەکە بەم ڕاکێشانی قژە چۆن ئەم شتە بەر ئەم ئێسکە بەرز دەبێتەوە بۆ ئەوێ یانی من نازانم بەس بەس ئەوەندە ئەزانم من نامەوێت توڕیان کەم لە خۆم تۆش مەکە بەڵام مەبەستم ئەوەیە بەڕاستی ئەمە لە ڕووی زانستیەوە هینی نییە بەڵام لە ڕووی دڵخۆشی دایک و باوکی مناڵەکە یا مناڵەکە لە ڕووی نەفسیەوە پێی مرتاح بێ قەیچەکە زۆر بەڵام کاک زۆر زۆر کات لەوانەیە جەنابت بڵێی قەیچێکە لەوانەیە دڵی پێ خۆش بەڵام هەندێک جار زیانی تەندروستی گەورە بە مناڵەکە ئەگەیەنن کە ئەمە هەم کاتیان ئەڕوا هەم بەڵێ لەوانەیە بەهۆی ئەمەوە لەوەیانە لەوەیانە زۆر زۆر ڕاستە قسەکەی جەنابت 100% تەواوە جاری وایە دەستی ئەو نەفەرە پاک نییە ڤایرۆسێکی بەدەمەوە دەستەوە ئەیکاتە ناو دەمی نەخۆشەکە یا ئەگەر ئەڵێ شتێکە کەمە دەستمەوە یا بۆ نە دەستکێشێ شتێ لەوە چێ ئەوەش هەر پاک نەبێ زۆر جار خۆ دەستکێشی معقەمی بۆ بەکار ناهێنێت بە دڵنیایی لەبەرەوە من قەت لەگەڵ ئەوەیان نیم کە ئەوە بکا و زۆر جاریش حەتا کەسوکاری خۆشم کە من قەت لێم ناپرسن یا گەر لێشم بپرسن ئەڵێن ئەزانین تۆ قەناعەتە پێی نییە. زۆر باشە بەڕێز دکتۆر ئومێد شەفیق پزیشکی پسپۆڕی نەشتەرگەری دەم و ڕوو و شەویلگەکان سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس بۆ ئێوەش سوپاس بۆ ئەم دەرفەتە سوپاس بۆ کەناڵەکەشتان سوپاس بۆ ستافەکەشت هیوادارم نمونەتان زۆر بێ و ان شاء اللە لە دەرفەتی تریشا بابەتی ترمان زۆرە ان شاء اللە دێنە خزمەتتان. ان شاء اللە خۆشحاڵ ئەبین کاک زۆر زۆر سوپاس. سەلامت بی. خۆشەویستان بەرنامەی تەندروستی ئەمجارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە خواتان لەگەڵ تەندروست بن.